mechanical handbag. فربونی زمانی ولاتن یکیان هیدر دروهابو ایمانی هاوسری هر روز انگلیز دخینن. هر دو دقل منالکانیان لسالی 2008 که پنابر و امریکا دهاتون. عبدالوهاب کوره لسر انجامی تقینوی بومبیک ده لبغدا. او یارمتی که کم لحکومت ورده گریه. بلام او دلی ببیه کار او بس نیه بو یارمتی دانی خانواده کهی. The job is so hard. It's difficult here. کار لێرە زۆر سەختە، ناتوانم کار بکەم چونکە کوێرم، ناتوانم هاوسەرەکەم ببینم. هاوسەرەکەم هیوادارە کارێک بەدەست بێنێ بۆ هەموو شوێنێک دەچێت بۆ بازاڕەکان، ئانکێتەکان پڕ دەکاتەوە تا کاری دەست بکەوێ، بەڵام ئەوە تا هێشتا کاری نیە. عەبدولوهاب دەڵێ مناڵەکانی لە خوێندگای وڵاتە نوێیەکەیاندا خۆیان دەگۆنجێنن. بەڵام ئەو نەگەرانە پێ نەکرشێت سەرەتاییەکان بۆ هۆسەنی 5 ساڵان و گەیلانی 9 ساڵان دابین بکات. هەندی لەو کەسانی پشتوانی لە پەنابەرەکان دەکەن دەڵێن عێراقیەکان بە ئەندازەی پێویست لەلایەن حکومەتی ئەمریکاوە یارمەتی نادرێن. بابکۆری لەگەڵ IRC-دایە. ئەو پشتیوانە تەواوی پێویستیانە بەدەستیان ناگات تا ئایندەیەکی جێگیریان هەبێ. خراپی باری ئابوریش زیاتر بارەکەی سەخت کردووە بۆ دۆزینەوەی کار. عەبدولوهاب لە پەیوەندیدایە لەگەڵ ڕووداوەکانی عێراق کە لەوێدا بۆ هێزەکانی ئەمریکایی پاسەوانی ئاسایش بووە. ئەو بەهۆی ترسی تۆڵەسەدنەوە لە ساڵی 2007 هەڵاتووە. ئێرک شوارز وەزارەتی دەرەوە دەڵێی وڵاتە یەکگرتوەکان ساڵانە سەدان ملیۆن دۆلار بەکاردێنن بۆ یارمەتیدان لە جێگیرکردنی کەسان و پەنابەرانی عێراقیەوە لە ئەمریکا. هیچ پەنابەرێک متمانەی سەرکەوتنی نادرێتێ، بەڵام وابەستەین بە دابینکردنی ئەو سەرچاوانەی پێویستیانە تا لەسەر پێی خۆیان ڕاوەستن و ئەگەر بەسەختی کار بکەن ئەوە سەر دەکەون. عەبدولوهاب بەردەوامی لەگەڵ مەدەستکاری ئەو ئاژانسە یارمەتی پەنابەران دەدات بۆ گونجاندنی ژیانی خۆیان کۆ دەبێتەوە. هەیدەر عەبدولوهاب باوکی و براکەی هەردوو لە عێراقدا کوژراون. ئەو دەڵێ پەشیمان نیە وڵاتەکەی بەجێهێشتووە، بەڵام کاتی پێدەچێت بۆ ئەوەی خۆی لە ئەمریکادا بگونجێنی و هەست بکەن لە وڵاتی خۆیاندان. ئەوە ڕاپۆرتێک بوو بۆ بەشی کوردی دەنگی ئەمریکا.